گی تایبەتی پێ دەدەن و لەو ڕۆژەدا جگە لە جێبەجێکردنی ئەرکاینەکان خۆشی و شادی دەگێڕن و جەژنە پیرۆزە لا یەکتر دەکەن. بەڵام لەم جەژنەدا هاوڵاتیان و مامۆستایان یاینی بۆ چارەسەرکردنی قەیرانەکان و ڕایکەوتنی لایەنەکان دۆعایان کرد. جیاواز لە ساڵانی ڕابردوو هاوڵاتیانی شاری هەولێر لەم جەژنەدا لاخودا دەپاڕێنەوە بۆ گەشتنی لایەنەکان بە سازان و چارەسەرکردنی قەیرانەکان یەریمی کوردستان بە تایبەتی قەیرانی دارایی کە وەک هاوڵاتیان دەڵێن کاریگەری زۆری لەسەر جەژنی ئەمساڵ هەبوو و ساردی و کەمی سەردانیکردنی خەڵکی بۆ لای یەکتر ئەو هۆکارانەی قەیرانی دارایی. جیاوازی ئەو جەژنی ئەوەیە هەموو خەرەک ئەوڕۆ دریتون بووە لەبەر ئەوەی لایەنە سیاسەکان سەریان لە جەماوەری خۆیان و لە شەعبی کوردی شێواندیە داوا لە خوای گەورە دەکەن بگەڕنەوە بارودۆخەکی قۆناغەکی ئاشتی و برایەتی دەست لەو حەرەکاتی هەر بگرن خەڵکەکەی بەرەوە هەنگاوی خۆشی و شادی بن و وڵاتەکەمان بەرەوە پرۆژە ببن و بەشێک لە هاوڵاتیان دەڵێن ناکرێت هیچ قەیرانێک کاریگەری بکاتە سەر مەراسیمی جەژن چونکە موسڵمانان لە ساڵێکدا دوو جەژنیان هەیە بۆیە پێویستە بە گەرمی و بە شێوازێکی باش پێشوازی لێ بکرێت و دەژڵێن حکومەت و لایەنەکان دەبێت ئەم دۆخە چاک بکەن. قەیرانی دارایی کاریگەریەکی زۆر زۆریە بێت لەسەر جەژنەکان چونکە جەژنەکان بەچێوە گەرم و گوڕی پێوە دیارە بێت، بازارەکان بەچێوە گەرم و گوڕی پێوە دیارە بێت، گەر هاوڵاتی پارەی نەبێ موچەی نەبێ بچێ جەژن جل بکڕێن و قوڵ بکڕێ دایبنێ یاخود نەتوانێت سەردانی یەکتر بکاتن، نەبوونی بەنزین بێ یاخود غاز لە ماڵەوە نەبێ چەشتی پێ دروست بکەی، بێگومان کاریگەری زۆر زۆرە بێت لەسەر وی هەموویانەوە قەیرانی دارایی کاریگەریەکی زۆر لەسەر هاوڵاتیان دائەنێت. مامۆستایانی ئاینیش لە مینبەری مزگەوتەکانەوە داوا لە هاوڵاتیان دەکەن کە مەراسیمی جەژن با خۆشی بەڕێ بکەن و داواش دەکەن ئەم دۆخەی لایەنەکان خۆقاندوویانە لەم جەژنەدا بۆ هاوڵاتیانی بکەن با دوو جەژن و چارەسەری گرفتەکانیان بکەن. وەکو مامۆستایەکی ئاینی داوام لە لایەنە سیاسیەکان ئەوەیە کە ئەم میلەتە بریندارە، ئەو میلەتە دڵی پرخەم و خەفەتە، بۆیە داوان لێ دەکەم ئەم جەژنیان بۆ بکەنە دوو جەژن، بۆیان بکەنە جەژنی تەبایی، جەژنی سازان، جەژنی ڕێککەوتن، جەژنی دانیشتن لە سەرمێزی گفتوگۆکاندا بە ڕاشکاوانە، جەژنی قوربانیدان. لە جەژنی قورباندا فێرە قوربانیدان دەبین، پێویستە هەموو لایەنەکان بەشێک لە بەرژەوەندەکانی خۆیان بکەنە قوربانی لە پێناو گەیشتن بە مافەکانی ئەو میلەتە. موسڵمانان لە ساڵێکدا دوو جەژنیان هەیە، جەژنی ڕەمەزان لە دوای مانگێک بەڕۆژوبوون و جەژنی قوربانیش لە دوای دەڕۆژ لە مانگی زولحەجە و تاوبوونی حاجیان لە بەجێهێنانی فەریزەی حەج. موسڵمانان دەیکەن بە جەژن و قوربانی دەکەن. وەک بەشێک لە هاوڵاتیانیش باسیان کرد بەراورد با ساڵانی ڕابردوو سادیەک با جەژنی ئەم ساڵەوە بووە، ئەویش بەهۆی قەیرانی دارایی و دۆخی سیاسی هەرێم و کۆچی گەنجانەوە. پێشقەدرێن ئارتی هەولێر.